ئێرا شوێنی کۆکردنەوەی پاشماوەکانی قەزا و ناحیەکانی سنووری ئیدارەی سۆرانە. ڕۆژانە لە سۆران زیاتر لە 700 تۆن زبڵ خۆڵ و خاشاک لێرە کۆ دەکرێتەوە. زیاتر لە 100 هەزار لیتر ئاوی قورسیش هەل لێرە دەڕژێندرێت. ئەو ڕێژە زۆرەی پاشماوەکانی دانیشتوانی ئیدارەی سۆران لەو شوێنە کە نزیکە لە ئاودانی وێڕای ناشیرنکردنی سروشتی ناوچەکە خۆکارێکشە بۆ پیسکردنی ژینگەکەی. وەکو ئیدارە و قایمقامیەت لەسەر خەتین کە بە زووترین کات دەبێت کارگەی ڕیسایکلین لە سۆران دابمەزرێ، چون ئەمە پاش ئاوی قورسی زۆرمان هەیە، ڕنگ بێ ڕۆژانە 100 هزار لیتر ئاومان هەبێ. هەڵکەوتەی جوگرافی سۆرانیش وایە لە هەر شوێنێک بەتاڵی بکەین دەڕژێتەوە نەو ڕووبارە. جاوە کارەساتێکی گەورەی بەدوای خۆیدادێنێ، بۆیە مە بەجددی لەسەر خەتین بۆی کە بتوانین سەری ئەن کارگەی ڕیسایکلین لە سۆران دابمەزرێ. بە پێی ئەو گرێبەستەی لە نێوان وەزارەتی شارەوانی و کۆمپانیای پاپا گروپ کراوە کە تایبەتە بە پاکردنەوەی شەقام و گەڕەکەکانی قەزا و ناحیەکانی سنووری ئیداری سۆران، لەگەڵ دەستپێکردنی کارەکانی کارگەیەکی ڕیسایکلین بۆ جیاکردنەوەی پاشماوەکان دروست بکرێت. بەڵام دوای زیاتر لە 10 ساڵ کارکردنی ئەو کۆمپانیایە زۆربەی کاتەکان لە ڕێگای سوتاندنەوە پاشماوەکان لەناو دەبردرێن. زبڵ و خاشاک لە وڵاتان پارەیە، ناکرێ ئێمە هەروە فڕێبین، بۆیە دەکرێت بە شێوازێک لە شێوازەکان لەم خۆناغەدا وەکو وڵاتێکی ئەوروپی نەتوانین هەر چوار بەشەکەی زبڵ و خاشاک جیاکەینەوە، خۆ دەتوانین بەشی وشک و بەشی تەڕ ڕۆژێ وشکەکە کۆ بکرێتەوە ڕۆژە تەڕەکە. سەرنجام ئەو کارگانەش کە دێن بۆ لای ئێمە وەکو دەستەی ژینگە، ئێمە هانی ئەو کارگانە ئەدەین کە دووبارە دروستکردنەوەن. بۆی ئێستاکە تەسەورەکەی لە قەزایەکی وەکو ڕانیە زیاتر لە 30 کارگەی بچووکەی بۆ تێکشکاننەوە و دووبارە بەکارێنان ڕیسایکردنی ئەم قەفەسانەی کە پێی دەوترێ قەفەسی پلاستیکی وەکو کشتتوکاڵ سوودی لێ ئەبینن، کەواتە دوشت گرنگە لێرە یەکەم بەردەوامی و هەوڵدان و بە هەردوو باڵی هۆشیاری و یاسا. ڕۆژانە لە سنووری ئیدارەی سۆران لە ڕێگای 1280 کرێکار و 300 ئۆتۆمبیلی بارهەڵگری پاشماوەکان زیاتر لە 700 تەن زبڵ خۆڵ و خاشاک کۆ دەکرێتەوە و زیاتر لە 100 هەزار لیتر ئاوی قورسیش لە بەرامبەردا حکومەتی هەرێم مانگانە بڕی 1.38 ملیارد ملیۆن دینار دەدات بە کۆمپانیا. لە ئەگەری دواکەوتنی ئەو بڕەپارەی لەلایەن حکومەتەوە دابین دەکرێت، کرێکارانی کاری ڕۆژانیان ڕادەگرن و گرفت بۆ هاوڵاتیان دروست دەکەن. اسماعیل عوسمان، کورسات نیوز، ئیدارەی سۆران.